نابێ کۆبانی لەبیر بکرێت زیاتر لە سێ مانگ بەسەر خۆراگری سەربەرزانە و گیانبازی خەڵکی کۆبانی لە بەرامبەر هێرشی جنایەتکارانی دەوڵەتی ئیسلامیدا تێدەپەڕێت ئەم خۆراگریە بوێرانەیە نەتەنها هێرشکارانی دەوڵەتی ئیسلامی ئەلبەغدادی بە چۆکدا هێناوە بەڵکو دەوڵەتی ئیسلامی ئەردۆغانیشی بە توندی خستووەتە ژێر گوشارەوە لەگەڵ دەستپێکردنی ئاخێزە جەماوەریەکان لە وڵاتانی باکووری ئافریقا و خاوەنمیانە حزبی عەدالەت و تەوسەعی دەسەڵاتدار لە تورکیا بەو گومانەی کە ئولگوی ئیسلامی سیاسی لیبرال تەنها ئالتەرناتیڤێکە کە دەتوانێ بڵێسەکانی ئاگری شۆڕش لەم وڵاتانە دامرکێنێتەوە و هەروەها بە دڵی هێزە ڕۆژئاواییەکانیش بێت بە هەموو توانایەوە پشتیوانی لە ئیخوان المسلمین لە میسر النهزا لە تونس و گروپە ئیسلامیەکان لە لیبی کرد دەوڵەتی تورکیا لەم مەسیرەوە و بە پشتبەستن بە پێگە ئابوریەکەی دەیویست ببێتە هێزی بانتری ناوچەکە بەڵام بەڕوخانی دەوڵەتی محەممەد مورسی لە میسر و شکستی نهزا لە تونس و تۆندبوونەوەی کێشمەکێشی نێوان قەبیلەکان لە لیبی و لاوازبوونی دەوڵەتی ناوەندی سیاسەتە ناوچەییەکانی تورکیا یەک لە دوای یەک تووشی شکست بوون لە قەیرانی سوریەشدا دەوڵەتی تورکیا لە هاوجیهەتی لەگەڵ حکومەتە کۆنەپەرستەکانی عەرەبستان و قەتەردا بۆ شکستپێهێنانی ئاخێزە جەماوەریەکانی خەڵکی ئەم وڵاتە چاوپۆشی لە هیچ هەوڵێک نەکرد سیاسەتی ئانکارا پەراوێستنی ناڕەزایەتی خەڵکی و ڕوخاندنی ڕژیمی بەشار ئەسەد لە ڕێگای بەهێزکردنی ڕەوت و گروپە ئیسلامیەکان و ئەڕتەشی ئازادی سوریەوە بوو دەوڵەتی تورکیا ئەم سیاسەتە کۆنەپەرستانەی بە قیمەتی گیانی دەیان هەزار کەس لە خەڵکی سوریا وێرانی بەرین و ئاوارەی بە ملیۆن کەس لە خەڵکی ئەم وڵاتە بردا پێشەوە ڕژیمی بەشار ئەسەد لە ژێر گوشاری ناڕەزایەتی خەڵک لە شارەکانی کوردستان و ئەو بارودۆخە دژوارەی کە لە بەرەکانی شەڕدا لەگەڵ ئەڕتەشی ئازاد و گروپە ئیسلامیەکان داوێنگیری ببوو لە تەوافقێکی دوو فاکتۆدا لەگەڵ هێزە سیاسیەکانی کوردستانی سوریا مەجبور بوو هێزە سەرکوتگەرەکانی لە کوردستان بەرێتە دەر دوای ئەوە جەماوەری کرێکار و زەحمەتکێشی کوردستانی سوریەکە تەمەنێک بوو لە ژێر حاکمیەتی ڕژیمی دیکتاتۆری بەعزدا لە سەرەتاییترین مافە ئینسانیەکانی بێبەشکرا بوون لە ژێر کاریگەری ئەم ئاڵوگۆڕانەدا لە ئاستێکی جەماوەردا کێشرانە مەیدانی پەیڕەوکردنی ئیرادەی سەربەخۆی خۆیان بەرپاکردنی سیستمێکی خۆبەڕێوەبەر و سازماندانی کانتۆنە خۆبەڕێوەبەرەکان بەدەخاڵەتی خەڵک لە دەرەجەی یەکەمدا بەرهەمی ئەم بارودۆخە سیاسیە بوو لەبەر ئەوەکە تورکیا بە درێژایی زیاتر لە 500 کیلۆمەتر سنووری هاوبەشی لەگەڵ کوردستانی سوریا هەیە دەوڵەتی ئیسلامی ئەردۆغان شکلگرتنی کانتۆنە خۆبەڕێوەبەرەکانی کوردستانی سوریەی کە ناوەندی دیموکراتیک و دەخاڵەتکردنی خەڵک لە دیاریکردنی سیاسەت و قانون و ڕێکاری ئەمڕۆی و پێشکەوتوانەیان کردووەتە بنەمای ئیرادەی کۆمەڵگاکەیان و حضووری یەکلاکەرەوەی ژنان لەو بزووتنەوەیەدا و هەروەها هێزێکی چەکداری 50,000 کەسیان لە ژنان و پیاوانی ئازادی خواست پێکهێناوە وەک هەڕەشەیەکی جددی لەبەردەم بەرەوە پێشچوونی سیاسەتەکانی خۆیدا دەبینی لەمڕۆوە دەوڵەتی تورکیا لە دوو ساڵەوە پێشەوە بە یارمەتیدانی بێدرێغ بە گروپەکانی وەک قائیدا بەرەی نوسرا شەڕێکی نیابەتی کەم هەزینەی لە دژی هێزە سیاسیەکانی کوردستانی سوریە و ئەزموونێک کە لەم ناوچەیەدا شکڵی گرتووە بردووەتە پێشەوە سێ مانگ لەوە پێش کاتێک کە هێرشی هێزەکانی دەوڵەتی ئیسلامی بۆ سەر کۆبانێ دەستی پێکرد دەوڵەتی ئیسلامی ئەردۆغان بەپەلا چاوەڕێی کەوتنی کۆبانێ و قەتڵی ئامی خەڵکی ئەم شارە بوو دەوڵەتی تورکیا دەیویست لە کەوتنی کۆبانێ بۆ ناوازکردنی بزووتنەوەی ڕەوای خەڵکی کوردستانی سوریا و بزووتنەوەی مافخوازانی خەڵکی کوردستانی تورکیا کەڵک وەربگرێت لە ڕوانگەی ئەردۆغانەوە شکستی کۆبانێ دەیتوانی ڕێگا بۆ بەدواداچوونی ئیستراتیژی دەوڵەتی تورکیا لە بەرامبەر بەشار ئەسەددا خۆش بکات لە مەیدانی نێوخۆییشدا پەڕلەمانی تورکیا هەر زوو دوای دەستپێکردنی هێرشەکانی داعش بۆ سەر کۆبانێ و کەوتنەڕێی شەپۆلی پشتیوانی خەڵکی کوردستانی تورکیا لەم خۆراگریە بۆ بەرگرتن لە پەرەسەندنی خەباتی خەڵک
قانونێکی بە ئامانجی دانی اختیاراتی زیاتر بە پۆلیس و دادگاکانی تورکیا بۆ گرتنی خۆپیشاندەران و بە توندی سزادانانیان پەسەند کرد. هەرچەند هەواڵی پەسەندکرانی ئەم قانونە دەنگدانەوەیەکی ئەوتۆی لە ڕاگەیەنرەکانی دنیادا نەبوو، بەڵام لە توندبوونەوەی وەحشیگەری پۆلیسی فاشیستی تورکیا و سەرکوتی خەڵکی ناڕازیدا جێگا و شوێنێکی گرنگی هەبوو. لە جەریانی ناڕەزایەتیەکانی خەڵکدا بۆ پشتیوانی لە خۆڕاگری کۆبانێ، پۆلیسی تورکیا دەیان کەسی لە خۆپیشاندەران خەڵتانی خوێن کرد و باسەدان کەسیشی ڕەوانەی زیندانەکان کرد. بەڵام خۆڕاگری کۆبانێ درێژەی دەخاڵەتی خەڵک لە بەڕێوەبردنی کاروباری کانتۆنەکاندا و پشتیوانی بەرینی خەڵکی ئازادی خوازی کوردستان و خۆپیشاندانی هەزاران کەسی لە شارەکانی تورکیا، ئێران، عێراق و لە سەرتاسەری دنیادا لە خەبات و خۆڕاگری کۆبانێ و بزووتنەوەی کوردستانی سووریا، سیاسەتی فاشیستی دەوڵەتی ئیسلامی تورکیای لە بەرامبەر خەڵکی کوردستانی سووریادا تا ئێستا تووشی ناکامی کردووە. دەوڵەتی ئیسلامی تورکیا لە ژێرگوشاری بزووتنەوەی پشتیوانی لە کۆبانێدا ناچار بوو پاشەکشەی لە هێندێک لە هەڵوێستەکانی بکات و ئیجازەی دانی یارمەتی لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە بۆ کۆبانێ بە خاکی تورکیا بدات. دەوڵەتی تورکیا هاوکات هەوڵی دا بەناردنی هێزەکانی سەربە ئەڵتەشی ئازادی سووریا خۆڕاگری کۆبانێ لە دەروونەوە لاواز بکات و لە تمەلا ئیعتبارەکەی بدات. لە حاڵیدا کە کۆبانێ و باقی کانتۆنەکانی کوردستان هەروە بە سەربەرزیەوە لە بەرامبەر هێرشی وەحشیانی داعشدا خۆڕاگری دەکەن، ئەوە دەسەلمێنێ کە داعش وەک ئامڕازی دەستی دەوڵەتی تورکیا و باقی حکومەتە کۆنەپەرستەکانی ناوچەکە بەرنامەڕێژی بۆ شەڕێکی فەرسایشی لە دژی خەڵکی تێکۆشەری کوردستانی سووریە کردووە. لەلایەکی دیکەوە دەوڵەتەکانی تورکیا، ئەمریکا، ناتۆ و هاوپەیمانە ناوچەیەکانیان هەروە بۆ کردنی کوردستانی سووریا بە بەشێک لە ئیستراتیژی خۆیان بۆ بەرەنگاربوونەوەی دەوڵەتی سووریا و بردنە پێشی پرۆژە ناوچەیەکانی جێسەرنجیان خەریکی پلاندانان. لە بارودۆخی ئێستادا هەر چەشنە هەڵەکردنێک لە بەرامبەر ئەم گوشارانەدا دەتوانێ داهاتوو چارەنووسی بزووتنەوەی کوردستانی سووریا بخاتە مەترسیەوە. دەبێت هەوڵ بدرێت بەکاری وشیاردەرانە و تەبلیغی سیاسی ناسینی ماهیەتی ڕاستەقینەی ئیستراتیژی و سیاسەتەکانی دەوڵەتانی ئامریکا و تورکیا و هاوپەیمانەکانیان بکرێتە دەرکی گشتی خەڵکی کوردستانی سووریا. بە هەر ڕادەیەک کرێکاران و خەڵکی زەحمەتکێش کە هێزی بزوێنەری سەرەکی بزووتنەوەی کوردستانی سووریان دەرکێکی ڕوونتریان لەو مەترسیانە هەبێت کە هەڕەشەن بۆ سەر بزووتنەوەکەیان و ئاسۆی سەرکەوتن و مەسیری بەرەوە پێشچوونی خۆیان بەباشی بناسن، زیاتر دەتوانن بە داهاتووی ئەم بزووتنەوەیە هیوادار بن. لە حاڵیدا کە شەڕی درێژخایەن و فەرسایشی هێزەکانی دەوڵەتی ئیسلامی لە دژی کۆبانێ و خەڵکی کوردستانی سووریا درێژەی هەیە، لە بارودۆخێکدا کە سیاسەتەکانی دەوڵەتی ئامریکا و تورکیا و هاوپەیمانەکانیان هەڕەشە لە ئێستا و داهاتووی بزووتنەوەی کوردستانی سووریا دەکات، پێویستە بزووتنەوەی پشتیوانی جیهانی لە خۆڕاگری کۆبانێ و بزووتنەوەی ڕەوای خەڵکی کوردستانی سووریا درێژەی هەبێت و بەهێزتر بکرێت. یەکێک لە گەورەترین نیگەرانیەکان فەرامۆشکردنی کۆبانێیە. لە خۆناغی ئێستادا درێژەی پشتیوانی جیهانی و بەرگرتن لە بێدەنگی میدیای جیهانی لە بەرامبەر کۆبانێدا یەکێک لە ئەرکە سەرەکیەکانی هەر ئینسانێکی ئازادی خوازە لە هەموو بەشەکانی کوردستان و وڵاتانی ناوچەکە و دنیا.